حکومەتیارێ و کۆماری ئیسلامی ئێران چەند سزادراوێکی نێوانیان ئاڵوگۆڕ دەکەن بۆ ئەوەی لە گرتووخانەکانی وڵاتی خۆیان ماوەی زیندانیان تەواو بکەن. حەمزە مەغدید بەڕێوەبەری ڕاگەیاندنی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی بەکەهێنانی ڕاگەیاند ئەمڕۆ دەستسزادراو کە بەڕەگەز ئێرانی بوون و لە گرتووخانەکانی هەرێم زیندانی کرابوون ڕەوانەی کۆماری ئیسلامی ئێران کراونەتەوە و حەوت سزادراوی هەرێمیش لە گرتووخانەکانی ئێرانەوە ڕەوانەی هەرێم کرانەوە. بەڕێوەبەری ڕاگەیاندنی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی داوا لەو کەسانەش دەکات کە کەسوکاریان لە ئێران زیندانی کراوە وەزارەتی کار ئاگادار بکەنەوە، چونکە ئاڵوگۆڕکردنی زیندانیان لە نێوان هەردوولادا بەردەوام دەبێت. ئاڵوگۆڕکردنی سزادراوانی نێوان هەرێم و کۆماری ئیسلامی ئێران لە چوارچێوەی ڕێککەوتنێکی نێوان هەردوولایە کە پێشتر واژۆکراوە. بە پێو ئیتفاقی کە لە نێوان حکومەتی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران هەیە، دیارە هەردوولا لەسەرەوە ڕێککەوتون کە زیندانیەکانی بتواندرێ زیندانیەکان حکمی یان تەواوکەری حکومەکەی خۆیان بگەڕێنەوە لە بۆ وڵاتی خۆیان. دیارە ئێستا دەیکەین وەکو هەرێمی کوردستان قۆناغی سێمی ئالوگۆڕی زیندانیانی نێوان حکومەتی هەرێمی کوردستان و کۆماری ئیسلامی ئێران ئەیمە لە وەجبەی یەکەم یا لە قۆناغی یەکەم 94 زیندانی ئێرانی هەبوو گەڕانمانەوە، لە قۆناغی دووەم ئێمە 5 زیندانی کوردستانمان هەبوو هێنامانەوە کوردستان، و ئەمڕۆش کە قۆناغی سێمە و قۆناغانەش بەردەوام دەبێت.